نزیکەی سەدەیەک تێدا پەڕێت بەسەر دروستبوونی حکوومەتی عێراق و زیاتر لە چارەگە سەدەیەک بەسەر حکوومەتی کوردیش تێدا پەڕێت. بەڵام تا ئێستا دوو حکوومەتە لە ئیدارەدانی وڵات و دابینکردنی مافە سەرەتاییەکانی هاوڵاتیانی خۆیان سەرکەوتوو نەبوونە، بەڵکو شکستیان هێناوە. ئەمەش وای کردووە تووڕەی شەقامی لێ بکەوێتەوە. هاوڵاتیان ڕۆژانە بۆ دابینکردنی مافەکانیان دەڕژێنە سەر شەقامەکان. یعنی خویان مسیطر من سمه سنگویل کردستان یکیتی لیره پارتی لیره مسیطر دولت و حکومت و محافظ و هیچ هیچ نیه تابعی حزبکانه چاودێرێکی سیاسیش دەڵێت لە عێراق و هەرێمی کوردستان تەنها بڕوالەت حکوومەت هەیە، لە ناوەڕۆکدا شتێک نییە بە ناوی حکوومەت، بەڵکو ئەوە حیزبە دەستڕۆیشتووەکانن بە پێی بەژەوەندی خۆیان کاروباری وڵات بەڕێوە دەبن. لە هەردوو لا پەرلەمان ئەهمیەتی نییە، حکوومەت ئەهمیەتی نییە، کوتلە و حیزبەکان و لە حیزبەکانیش دوو شەخز لێرە سێش ئەوانە زیاتر کار بەدەستن و ئەوانش ڕەنگە نەتوانن دەوڵەت مەداری بکەن چۆن ئیدارە چۆن شت. لەبەرەوە بە خەناعتی من هۆش دەوری هەیە، چونکە لە وڵاتانی پێشکەوت و مەسە وڵاتی کە بڵین دەوڵەتێکی تیاوەک ئەوروپا ئەوانە حکوومەت هەیە، هەموو شتی حکوومەتە، حیزبیش هەیە، حیزبەکان هەنی، بەڵام یەک تەدەخول لە ئیشی حکوومەت حەق نەبیکەن، عەلاقەیان نییە، ئیشی خۆیانەکەن حیزبی. مەزلای ئێمەوە نییە، حکوومەتەکە تابیعی حیزبەکانە، پەرلەمانەکە تابیعی حیزبەکانە. لەبەرەوە توانایەکی وایە نییە کە ئیشەکان بکەن. بەهۆی سەربەخۆ نەبوونی حیزبانێک کە حوکمڕانی عێراق و هەرێمی کوردستان دەکەن، جولاندنیان لەلایەن وڵاتانی ئیقلیمی و نێودەوڵەتی، وای کردو ئەو هێزانە هێندە بیر لە ڕازیکردنی گەورەکانیان بکەنەوە، نیو هێندە بیر لە دابینکردنی ژیانێکی شایستە بۆ هاوڵاتیان نەکەنەوە. ئەمە ژیانی خەڵکی بەرەو کولەمەرجی بردووە. عراق تا ئێستا بە شێوەیەکی دروستەکەی لەدایک نەبووە. عراق وڵاتێکە سێ ویلایەت لکێندراوە بێکەوە بە شێوەیەکی سروشی لەدایک نەبووە. ئەمەش بۆتە هۆکار کەوە ئەو خەڵکانی تەوە ناو عێراقیشن هەمیشە گەرما و گەرمن لە شتەکان، یاخود بەش دیوەشی تر زۆر دروست تەندروست ژیان ناکەن. جگەلەوەش ئەو دەسەڵاتدارانکەوە لە عراق هەیە و کە تەنانەت کە هەرێمی کوردستانیش بەشێکە لە عراق، هەمیشە زمانی هێز بەکاردێن، ئەو زمان کەمترین جوێگرتنیان هەیە بۆ خەڵک، زۆرترین جوێگرتنیان هەیە بۆ دەرەوەی خۆیان. هەمیشە یاریکەری سەرێشینین، بەڵکو یاری پێکراون لە زۆرینەی حاڵەتەکاندا. هەمیشە لە عێراق حزبی تاک کەس دەوری هەیە، لە تاک کەس لەوانەیە بنەماڵەیەک دەوری هەوی. ئەمانە هەمووی هۆکاری گەڵێکن بۆ ئەوەی کەوە عێراق بەو ئەگەر هەبوونی دەستی حیزب لە تەواوی جونگەکانی وڵات هۆکارێک بێ بۆ پێشگرتن لە پێشکەوتنی عێراق و هەرێم و جێبەجێکردنی داواکاریەکانی هاوڵاتیان لەلایەن حکوومەتەوە، ململانەی ناشەریفانەی مەزهەبی و تایفی و ناشارەزایی و ناکارامایی و خۆویستی بەرپرسان و دەستوەردانی وڵاتانی دەوروبەر لە کاروباری ناوخۆ، چەند هۆکارێکی تری سەرچین کە تا ئێستا ڕێگر بوونە لە کەوتنە سەرپێی ئەو دوو حکوومەتە و پێدەچێت تا ئەو کێشانە چارەسەر نەکرێن. ئەوە هەرگیز هەولێر و بەغدا ناتوانن وەکو پێویست خزمەتی خەڵک بکەن. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.